چۆن بتوانین هاوسەرەکان بتوانن لە ڕێگەی دیارییەوە پەیوەندی خۆشەویستیان زیاتر پتەو کەن، لە ڕێی دیارییەوە بتوانن زیاتر ئەو ئەرک و ماندووبوونەی یەکتر لەبەرچاو بگرن، لە ڕێی دیارییەوە بتوانن خۆشەویستی زیاتر بۆ یەکتر دەربخەن. ئەمانە کۆمەڵێ بابەتن کە ئەتوانین ئێمە زیاتر گرنگی پێ بەین. بابەتەکانیش زۆر زۆر قورس نییە، یانی زۆر جار تۆ لەوانەیە لە شوێنێکی دووری ماوەی چەند کاژمێرێکە هاوسەرەکەت نەدیوە، ئەگەڕێیتەوە لەوانەیە شتێکی زۆر زۆر سادەشی پێشکەش بکەی، بەڵام لای ئەو شتێکی زۆر زۆر گەورەیە. بۆیە ئێمە ئەمڕۆ زیاتر گفتوگۆ کەین لەسەر ئەم بابەتە بە میوانداری زۆر بەڕێز کاک عەدنان ساڵحی وەکو توێژەری کۆمەڵایەتی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ ئامادەیە. فەرموو کاک عەدنان. کاک عەدنان فەرموو. قوربان گیان بەیانی باش. بەیانی باش سڵاوت لێ بێ فەرموو بەخێر بێی فەرموو. زۆر سوپاس. ببورن قوربان گیان. بەخێر بێیت فەرموو. زۆر سوپاس. دەستان خۆش زۆر سوپاس. بەخێر بێی کاک عەدنان. زۆر سوپاس بۆ ئامادەبوونت. زۆر زۆر بەخێر بێی. زۆر سوپاس. بابەتەکەمان باسی کاریگەری دیاری بەخشینە لە نێوان هاوسەرەکاندا. ئێمە لە ڕووی لایەنە کۆمەڵایەتیەکەوە هەمیشە ئەو کێشە و گرفتانەی کە ئێستا بوونی هەیە و بۆتە دیاردە لە نێوان هاوسەرەکانا زۆری بۆ لاوازی ئەو خاڵە ئەرێنیانە ئەگەڕێتەوە کە پەرەی پێنەدراوە. یەکێ لەو خاڵە ئەرێنیانە بەخشینی خۆشەویستی و دیارییە کە گەر بە شتێکی زۆر سادەش بێ ئەمە بەردەوام ئەتوانێ و خۆشەویستیە. ئایا دیاریش ئەبێتە بنەمایەکی سەرەکی کە هاوسەرەکان بتوانێت بەهێز کات و ئەو خۆشەویستیە و ئەو ڕێزەی کە هەیە لە بەینیانا زیاتر پتەوی کات؟ لە ناو کاک سەرکۆ لە ناو نەریت و کۆمەڵگەی کوردەواری ئێمەیە بۆ نمونە فۆلکلۆر بەشێکی زۆری ئەدەبیاتی ئێمەی داگیر کردووە لەگەڵ ئەوەشا ڕەنگدانەوەی ژیانی واقعی کۆمەڵایەتی خەڵکی کوردستانە ئینجا دەڵێ بەدەستی بەتاڵ مەڕۆ بێ دیاری دیاری پێویستە بۆ یادگاری. وەڵا دروست وا بوویسە من لەگەڵ خۆما دیاریە بێنم بەڵام وەڵا سوپاس. ئەشێ ئەشێ ئەم بەیانیە دیاری من مەحەبەت بێ خۆشەویستی بێ ڕاستە. گوڵ و جوانی بێ بۆ جەنابتان بۆ زۆر بینەران سوپاس. بۆ ئەم ستافە بەڕێزە فیعلەن کاک سەرکۆ دیاری لەوەیە لە لە دیاریەکەیا نەبێ لە قەبارە و لە ئەندازەی دیاریەکە بەڵێ. و لەوەیا نەبێ دیاریەکە چەنێ گران بەهایە وەکو قیمەت و نرخ کرۆکی دیاریەکە چی لە هەناوی خۆیا هەڵگرتووە. وە کرۆکی دیارەکە چ پەیامێکی پێیە بۆ ئێمە، ئەو پەیامی مەحەبەتە، ئەو پەیامی بەیەکتر بەستنەوەیە، ئەو پەیامی سڕینەوەی ناخۆشیەکان و پەیامی دەستپێکردنی خۆشەویستی و ڕێز و هەنگاوێکی تازە و سپێدەیەکی نوێ و کردنەوەی دەرگا و دەروازەیەک بەڕووی ئێمەدا. گرنگی دیاریەکە ئا لەوێیە لە قیمەت و لە نرخ و لە گرانبەهایی دیاریەکەیا نییە و ئەمە ڕەهەندێکی نەک کۆمەڵایەتی ڕەهەندێکی ئاینیشی هەیە ئەم ڕەهەندە ئاینیە ڕەهەندە کۆمەڵایەتیەکە و ڕەهەندە مەعنەوی و مامەڵە کارلێکە کۆمەڵایەتیەکەش وای کردووە ئەو پەیوەندیە دروست بکە لە نێوان تاکەکان لە نێوان خێزانەکان لە نێوان کۆمەڵگەکان اینجا هەندێک جارە بێتە شوناس و ناسنامەی ئێمە کاک سەرکۆ خاتوو پەیوەند لەوەیە ئەگەر بۆ نموونە لە نەتەوەیەکی تری بێ کەسەکە دیاریەک پێشکەشی تۆ بکا تۆ هەمیشە وەکو ڕەمزێک سەیری ئەکەی ئەمە دیاری فڵانە نەتەوە فڵانە زمان فراڵنە کەلتورە بۆ من یعنی ها ئەو تەبادولە مەعریفی و ڕۆشنبیری و کەلتوریەشە لە نێوان ئێمەیە بۆیە گرنگی دیاری لە ئەندازەکەیا نییە لە قەبارەکەی چەند گەورەیە لە نرخەکەیا نییە چەند گران بەهایە لە هەناو و کرۆکی دیاریەکەیایە کە چ پەیامێکی مرۆڤایەتی و مرۆڤدۆستی و ژیان و ئاوەدانی و کرانەوەی مەحەبەت و خۆشەویستیە بەخشێ بە ئێمە و دەرگایە بە ڕوومان ئاکاتەوە. زۆر باشە کاک دان ئەتوانین بڵێین هاوسەرانی ئێمە تا ئێستا چەمکی خۆشەویستی چەمکی داوای لێبوردن وشەی داوای لێبوردن تیایانا لاوازە لەوانەیە هەنێ جار بڵێت کە شەڕ و ئاژاوەیەکیش بووبێ بەلایەوە قورس بێ داوای لێبوردن بکات، بەڵام ئەگەر لەگەڵ هاوڕێیەکی یان لەگەڵ کەسێکی تری ناخۆشیەکی بووبێ بەلایەوە ئاسایە لەوەچێ دوو سێ جاریش داوای لێبوردن بکات، بەڵام بەلایەوە قورس بێ بۆ هاوسەرەکەی خۆی ئەو چەمکە بەکار بهێنێت، یان لەوانەیە بۆ هاوڕێکی بەلایەوە ئاسایی بێ چەندین دیاریشی بۆ بەرێت، بەڵام بۆ هاوسەرەکەی بەلایەوە کارێکی قورس بێ بڵێ خۆ ئێمە بەیەکەوە ئەژین تازە پێویستمان بە دیاری و ئەو وشە خۆشەویستیانە نەماوە لەناو یەکترا. بەڵێ وەڵا ئەوەی کە جەنابت ئەو تەوەرە گرنگەت وروژان ئەوەیە کە بۆ نموونە، خۆشەویستی ئەگەر ئێمەی کۆکردەوە، خۆشەویستی پاڵمان پێوە ئەنێ ئێمە چ وشەیەک بەکاربهێنین لامان نەنگی و عەیبە نەبێ، عار نەبێ. بەڵام بۆ نموونە ئەگەر باسی ژینگەی کۆمەڵگەی کوردەواری بکەین، ئەوەندەی لە ناو ململانێی یەکتر بەزاندناین، ئەوەندە لە ناو ململانێی خۆسەپاندناین بەسەر ئەوی ترا، ئەوەندە لە ناو ئەو ململانێیاین سڕینەوەی ئەوی تر و سەلماندنی خودی خۆمان، ئەمە وای لێ کردووین ئەو ڕوحیەتی بۆ دروست کردووین ئەگەر نا. داوای لێبوردنێک کردن و دەربڕینی خۆشەویستییەک لە بەرامبەرا ئەویش هەر قسەیە، ئەویش هەر وتەیە و هەر قسە و وتەیە بێ بە کردار. ئینجا ئەو قسە و وتەیەی کە دەرگوزارشتە لە خۆشەویستی، لە پێکەوەیی، لە پێکەوە هەڵکردن، یەکتر قبوڵکردن، هەنگاو ئەنێ بۆ ناو سەلماندنی خودی کردارەکە. بەڵام هەر ئەو قسەیەی کە گوزارشتە لە شەڕ و لە ئاژاوە و لە دووبەرەکی و لە پێکەوە نەگونجان، هەنگاو ئەنێ بۆ ناو سەلماندنی خودی کردارەکە کە کێشە و ئارێشە و ئاژاوە و ئەو دووبەرەکییە کە دروستی ئەکا. بۆیە ئەگەر ئەوە کاریگەری هەبێ لەسەر ئێمە و بەشێکی لەو ژینگە و چواردەورەوە وەرمان گرتووە و هەندێک جاریش ئەو مامەڵەی کە ئەیکەین ئەگەر ڕەنگدانەوەی چواردەور ئەرێنی بێ ئێمە بەهێز ئەبین، ئەگەر نەرێنی بێ ئێمە لاواز ئەبین و لە خۆمانا ئەیسڕینەوە. بۆ نموونە لە داوای لێکرد لێبوردنێک کردن لە بەرامبەر لە ئەویتر ئەگەر چواردەور ڕەنگدانەوە و ئاوێنە نومای ئەوە بێ ئەو کاتە ئێمە بەهێزترەبین، موکوڕترەبین، سوورترەبین لەسەر داوا ڕەواکەی خۆمان، لەسەر مافە خۆشەویستییەکەی خۆمان، لەسەر مافی پێکەوەییمان، لەسەر پێکەوە ژیانمان، ئەو کات ئێمە هەنگاو ئەنێین بەرەو ئەو ئاوەدانی و ئەو ژیان و پێکەوەییە. بەڵام ئێمە بەشێکی خۆمانین، بەشێکی ژینگەیە، بەشێکی ژینگەی خێزانییە، بەشێکی ژینگەی چواردەورە، هەموو ئەمانە یەکیان گرتووە، ئەو هاوکێشەیەیان دروست کردووە کە ئەو هاوکێشەیەش بە ئاقارە نەرێنیەکەیا ئەڕوا، بۆیە ئەو دووبەرەکی و پەرتەییەمان تیا ڕەنگ ئەداتەوە. بۆیە ئەبێ ئێمە هەموومان بەهێزکەری ئەو هێزی خۆشەویستییە بین لە ناو یەکترا، بەهێزکەر و پاڵپشتی پێکەوەیی بین، لێبوردەیی بین، پێکەوە هەڵکردن، یەکتر قبوڵ کردن. خاڵێکی تر ئەوەیە کە ئێمە ئەوی ترمان وەکو خۆی پێ قبوڵ نییە. هەمیشە ئەوی ترمان ئەوێ وەکو وی کە خۆمان ئەمانەوێ. ئەمە کارەساتێکی گەورە بە دوای خۆیا ئەهێنێ. بەڵام زۆر کات کاک عەدنان گرفتەکەش لێرەیا دەست پێکات کە ئەڵێن بۆچی هاوسەرەکان یەکسەر لە شتێکی بچوک کێشەیەکی بچوکەوە کە ڕۆیات کێشەکە گەورا بێت و تەنانەت لێکترازاندن و جیابوونەوەش ڕۆیە یانی ئێمە گەر بگەڕینەوە بۆ بزانین هۆکارە سەرەکیەکەی چیە یەکێ لەو هۆکارانە بەڕاستی زۆر دیاردەمان بینیوە هاوسەرەکان لە بەینی خۆیانا ئەڵێ خۆ ئەو دیاری بۆ من نەکڕی من بۆ دیاری بۆ بکڕم یانی بۆ بۆ شتێک ئەو شتێکی جوانی بە من نەبەخشیوە بۆ من شتێکی ئەم شتانە ڕاستە قسە ناکەن کەسیان بەڵام کۆ بێتەوە کۆ بێتەوە کێشەیەکی بچوک ڕۆیا تەقینەوەیەک لێیا دروست ئەبێت یانی هەموو شتێک لەیەک ترازێت بەڵام ئەگەر تۆ لەسەر ئەم بنەما جوانانە شتت دروست کردبێ ئەو کێشە بچوکانە زانی هەر بە پێکەنین و خۆشی تەواو بێت بە قسەیەکی خۆش تەواو بێ بە بەیانی باشێکی زۆر جوان تەواو بێت بە چونە دەرەوەیەک بچین لە کافێیەک coffee بخۆینەوە دوو قسە بکەین تەواو بێ لەبەر چاوی مناڵ نەبێت کەواتە بۆ ئێمە ناگەڕێین بە دیار ئەم شتە وردانەوە کە کەڵەکە نەبێت لە لامان کە کەڵەکە بوو دوایی چارەسەرکردنی قورسە. ئەمە پۆلێنکین کاک سەرکۆ بۆ کایەکانی تری ژیان، بەڵێ. بۆ بوارەکانی تری ژیان، بۆ لایەنەکانی تری ژیان. خودسەنتەری یان مامەڵەکردن لەگەڵ خود قەت کاری چاکە پەیوەست نەکەینەوە بە بەرامبەر و بە ئەوی تر. واجبە، پێویستە ئێمە خۆمان چاک بین. پێویستە من خۆم چاک بم. پێویستە یەکەم هەنگاوی چاکە لە خۆمەوە دەست پێ بکەم. پێویستە چاکە ببەخشم بە ئەوی تر. لە بەرامبەر چاکەکردنی ئەوی ترا نەیبەخشم. لەسەر ئەم بنەمایە مامەڵەمان کرد، ئێمە ئەو بیرکردنەوەیە لە خۆمان دەرئەکەین. بۆیە وتم ناو کایەکان و بوار و لایەنەکانی تری ژیانیش، ئەگەر سەردانیکردنێکی من بۆ لای جەنابت دەستپێکێکی خۆشەویستی دەست پێ بکا، هەنگاوێک بێ بەرەو پێکەوەیی و پێکەوە ژیان، بەرەو لێبوردەیی، بەرەو سافکردن و خاڵیکردنەوەی جەنابت لەو گلەی و گازاندانەی کە بەرامبەر بە من هەتە، ئەی من بۆ نەیکەم با لە منەوە دەست پێ بکا هەتاوەکو چاوەڕێی ئەوە بکەم بۆ ئەو نایکا تاوەکو من بیکەم ئەگەر ئەو نەیکرد کەوابوو من لە شوێن خۆم ئەوەستم کە لە شوێن خۆم وەستام ئەبمە ئینسانێکی نەرێنی ئینسانێکی با بە بچوکی نەزانین ئەگەر ئەو هەوڵی نایە با من هەوڵ بەم. ئەو جارە نەک بە بچوکی نەزانین خۆشمان بچوکەکەینەوە ڕاستە. کە خۆمان بچوک کردەوە ئێمە ئیتر کەوابوو سنووربەندمان کرد، کە سنووربەندمان کرد کەسێک نییە سنوورەکان بشکێنێ چونکە شێخ حەسەنی بەسری وتەیەکی جوانی هەیە ئەڵێ جارێک لە مناڵێکم پرسیە لە یەکێک لەو هۆکارانەی کە کاریگەری بەسەر ژیانی منەوە بۆ ئەوەیە کە ئەڵێ مناڵێک چرایەکی پێ بوو ڕووناکی پێ بوو وتم کوڕە جوان و بچکۆلەکە ئەم ڕوونیاکیەت لە کوێوە بۆ هێنا؟ ئەڵێ لەگەڵ قسەکەی منا با لێدا و کوشاندیەوە وتی جەنابی شێخ جەنابی گەورە پێم ناڵێی ڕووناکیەکەی بۆ کوێ چوو؟ ئەڵێ سەرسام بووم وەڵامم پێ نەبوو وەڵامەکەی زۆر جوان بوو ئینجا با ئێمە لە خۆمانەوە دەست پێ بکەین لە کوێ بۆ هێنا ئەی لە بۆ کوێ چوو؟ یانی با هەڵوێستەیەکمان پێ بکا، سنوورێکمان بۆ بدا بنا، بیرمان پێ بکاتەوە بەوەی کە. ئەوەی کە دڵشاد مەریوانی شیعرە جوانەکەی هەیە کە هونەرمەندی ڕەحمەتی کردووە بە گۆرانی یەکەم هەنگاو هی کوڕ بووە. با یەکەم هەنگاوی چاکە هی من بێ. ئێ من با ڕەگەزی کوڕەکە لادەم و جەنابت ئینجا بڵێ یەکەم هەنگاوی چاکە هی من بێ و خاتوو پەیوەند بڵێ با یەکەم هەنگاوی چاکە هی من بێ. با یەکەم هەنگاو لە خۆمانەوە دەست پێ بکەین و لە ناخی خۆمانەوە و لە بیری خۆمانەوە. پەیوەست کردنەوە بە ئەویتر و بەرامبەر، چونکە تۆ چاوەڕێ و چاوەڕوانی لێ بکەیت. بۆ نموونە وەکوو چاوەڕوانی کردنە لە شتێکی بێ گیان. ئێستا جەنابت چاوەڕوانی ئەوە بە ئەبێ لەم لێرەوە نەچتەوە بۆ دەروازە و دەرگاکە بچیتە دەر ئاخر ئەو دەروایە دەرگایە ناکرێتەوە بۆیە لێرە ئەبێ تۆ بە بێ ئومێدی بە بە دڵشکاوی و بە ژیانێکی زۆر خەم و خەفەتاوی کۆتایی لێرەیا بە خۆت بهێنی بۆیە دەروازەی دەرچوونی جەنابت ئەبێ یەکەم هەنگاو هەگری بڕیتەوە بۆ دەروازە و دەرگاکە ناکرێت تۆ ئومێدت بە شتێک بێ کە جوڵەی تیا نیە. وە بەرامبەریش وەکو ئەو شتە بێ گیانە بێ جوڵەیە وایە، چونکە تۆ نابێ چاوەڕوانی ئەوەی لێ بکەی کە ئەو هەنگاوە بنێ، چونکە ئەو لەوەیە لە ناو جیهانبینی و دنیایەکی ترا بێ. خاڵێکی تری ئێمە لە سیاقەت و شۆفێریە، هەمیشە چیان فێر کردوین و هەمیشە چ یاسایەکیان بۆ داناوین، هەمیشە ئەڵێ تۆ وا شۆفێری بکە کەسی بەرامبەرت ناشۆفێرە. تۆ شۆفێری بۆ؟ چونکە تۆ خودی خۆتی و ئاگات لە خۆتە و سەنتەرەکە خۆتی. ئەبێ بەرامبەر وا دابنێی کە شۆفێر نییە، بۆیە تۆ ئەبێ مامەڵە و ئەو یاسا و ڕێسا و ئەو زەبتە لای خۆت دروست بکەی. ئەمە بۆ چاکەش زۆر زۆر دروستە. وا دابنە بەرامبەر کەسێکی زۆر خراپە. یانی ئەکرێ تر تۆ کۆتایی بە چاکە بێنی، بە بیرکردنەوەی چاک بێنی، بە دنیابینی چاک بێنی، بە قسەکردنی چاک، بە گوفتاری چاک، بە هەنگاونانی چاک، ئە لێرەوە چاکە دەست پێکا، بۆیە با لە خۆمانەوە دەست پێ بکەین و لە خۆمانەوە هەنگاومان نا، ئەو کاتە ڕەنگدانەوەیەکی زۆر جوانی ئەبێ بە بەرامبەر. بڕوایتە بێ کاک سەرکۆ ئەم تەوەرانەی کە ئێوە جوڵانتان و لە ئەم بەرنامە و سپێدە نوێیە کە ئێمە گفتوگۆی لەبارەوە ئەکەین، ئەگەر تەنیا ئەو دوو خاڵە بکەینە سەرچاوەی ژیانمان، کۆمەڵگەیەکی زۆر زۆر دروست ئێمە دروست ئەکەین و تاکێکی زۆر دروست دروست ئەکەین و خۆمان زۆر ئاسوودە و بەختەوەر ئەبین. بەشێک لەو تەنگەژە دەروونیانەی هەمانە ئەوەیە کە هەمیشە چاوەڕوانی و ئومێدمان بە بەرامبەرە ئەو شت بکات تا ئێمە بجوڵێین. ئەمە خود سڕینەوەیە، ئەمە خۆ سڕینەوەیە، ئەمە خۆکوشتنە، بەڵام خۆکوشتنێک لە چوارچێوە و لە قەبارە و قاوغی زیندوێتیە بەڕاستی. زۆر باشە با بێینە سەر کۆمەڵگا و چاولێکەری لەوانەیە ئەمەی کە دەڵێم زیاتر ئەمەیان لای کوڕان باو بێ کاتێک کە خۆی دیاری با بۆ خێزانەکەی لەوانەیە لەلایەن برادەرە هاوڕێکەیەوە وەکو گاڵتەی پێ بکرێ بڵێ سیری کە تۆ دایمە دیاری ئەبیت و من ئەوەش ناکەم و ئەویش لەواچێ وردە وردە وای لێبێ کە کاڵ بێتەوانێ لەناو کچانیشا لەوانەیە کۆمەڵێک چاولێکەری هەبێت لە کاتێکا کە لە social media دایانێ کە ئەم هاوسەرەکەی چی بۆ کردە بوونە بۆ ڕۆژی هاوسەرگیریە بۆ ڕۆژی لە دایک بوونەکەیەتی یان هەر بۆنەیەکە تایبەتە بە خۆیان ئەکرێت بڵێ ئەگەر ئەم هاوسەرەکەی بۆی نەکا بچێ لە ماڵەوە کێشە دروست کات لەسەر ئەم شتانە کێشە دروست بێت لە نێو خێزانەکاندا. ڕەگەزی پرسیارکردن و گفتوگۆ دوو ڕەگەزی گرنگ و بنچینەیی بڵێین سەرچاوەی ژیانە و سەرچاوەی چارەسەرکردنی ئارێشە و کێشەکانە. پرسیار و گفتوگۆ بۆ؟ چۆن پەیوەستی کەمەوە بە پرسیارەکەی بەڕێزتان، ئەویش ئەوەیە کە ئەگەر کەسێک بۆ نموونە بەڕێزت دیارییەک ئەبەیتەوە بۆ هاوسەرەکەت، لایەنی بەرامبەر سەرکۆنە و سەرزەنشتی جەنابتەکا، ئیتر چ بە گاڵتە یا چ بە جدی یا بەوپەڕی قەناعەتەوە، ئەگەر جەنابت لەو پرسیارەوە دەست پێ بکەی، نەنگی و عەیبەی من چییە لەم دیاریە کە ئەیبەمەوە بۆ هاوسەرەکەم؟ بۆ ئەوەی کە جەنابت هەڵنەچی و کاردانەوەت نەرێنی نەبێ بە بۆ بەرامبەر تاوەکو بزانی بەرامبەر چ پەیامێکی بۆ ئێمە هەیە. ئەی شیعرەکەی سوهرابی سەبهەری چەند جوانە کە دەڵێ منداڵەکان بە گاڵتە بەردیان لە بۆقەکان ئەگرت بۆقەکان بە ڕاستی ئەمردن. سیفەتی وەشاندنی بەرد کێشە لەوەیا نییە بە گاڵتەیە، ئەو ئەنجامەکەی بە ڕاستی ئەشکێتەوە. بۆیە ئەگەر ئەو پرسیارەکەی بە گاڵتە ئەکا یا بە ڕاستی، ئەنجامەکەی بە ڕاستی ئەکشێتەوە کە لایەنێکی نەرێنی لە خۆ ئەگرێ. کاتێک پرسیار و گفتوگۆمان کرد و یا بۆ ئێمەی پیاوان کە تۆزێک عەزم و جەزممان هەیە لەگەڵ لایەنی بەرامبەر ئەوە نەکەین، ئەگەر کەسی بەرامبەر چەند سەرکۆنەی کردین، سەرزەنشتی کردین، چەند وەکوو نەنگییەک تەماشای ئەو مامەڵە و ئاکار و کردارەی ئێمەی کرد، بەڵام ئەگەر پرسیمان و گفتوگۆمان کرد، خراپە و لایەنەکەی لە چیا بوو؟ لەوەیە چەند هەنگاوێک بڕا بۆ ڕوونکردنەوە، لە کۆتایی بگاتە نەتیجە بڵێ وەڵا قسەکەی جەنابتە. ئینجا ئەو ئەگەر بە گاڵتە کردبووی ئێمە بە ڕاستی جواب ئەدەینەوە، ئەگەر بە ڕاستی کردبووی هەر بە ڕاستی جواب، وەڵام، ئەدەینەوە. بۆ ئەوەی کە بگەینە ئەنجامێک. ئەوکات لە کۆتاییا ئەو. ئینجا پاساو ئەیەنێتەوە بۆ ئێمە کەمێک خەجاڵەتیش ئەکێشێ وەڵا ببورە داوای لێبوردن ئەکەم بەڕاستی ئیشەکەی تۆ جوانە ئەوجار لەوەیە کاک سەرکۆ ببورە ویستت پرسیارێک بکەی لەوەیە ئینجا ئەو بلێ وەڵایی ئاخر کاکە چواردەور و کۆمەڵگە و ژینگە و سەردەمەنەکان بەڵام خۆی مابێ وەڵامێکی مەنتقی و مەعقولمان پێ بێ ناکرێ وەڵامێکی بازاڕی و قسە فڕێدان بۆیە ئەبێ قەت مامەڵەی چاک شەرمی تیا نەکەین قەت قسەی چاک شەرمی تیا نەکەین ئەنجامەکەی هەر چاک ئەشکێتەوە بۆیە بردنی دیاری یان قسەیەکی خۆش یان قسەیەکی چاک قەت ئەنجامەکەی خراپ ناشکێتەوە. باشە بوونی دیاری لە نێوان هاوسەرەکانا تا چەند گرنگە پەیوەستی نەکەین بە تەمەنەوە یانی زۆر جار دوو هاوسەر ماوەی چەند ساڵێکی زۆرە بەیەکەوەن زۆر جار وتویانە ئێمە لەوەیان نەماوین یانی بار بە گفتۆکەی خۆیان لەوەیان نەماوین دیاری بەین بە یەکتر ئایا ئەمە پەیوەندی هەیە بەوە یاخود بە شێوەیەکی تریش ئایا دیاری بەس دەبێ پیاو بیبا بۆ خێزانەکەی، خێزانەکەی نابێت دیاری با بە پیاوەکەی؟ وەڵا لە هەر خاڵێکا، بەڵێ. لە هەر شوێنێکا پێیان وتین ئیتر ئێمە تەمەنمان لە ڕێک ئەوەیا نەماوە، یەعنی ئەم کەسە مەرگی خۆی ڕائەگەیەنێ. مرۆڤ بۆچی مرۆڤە؟ بە تایبەتمەندیەکانیەوە مرۆڤە. کامێرا بۆچی کامێرایە؟ وەزیفەی کامێرا چیە؟ تۆ ئەگەر بێت و وێنەگرتن لە کامێرا بسەنیتەوە، ڤیدیۆ لە کامێرا بسێن تۆ لە کامێرایەتی دەرەچی بێتە شتێکی تر وەزیفەکەی چییە وەزیفەی مرۆڤ چییە لەبەرئەوە پەیوەست نییە بە تەمەنەوە چاکە پەیوەست نییە بە تەمەنەوە خراپەش پەیوەست نییە بە تەمەوە تەمەنەوە ئینجا ئینسان دوو لایەنە لایەنێکی مادی لایەنێکی مەعنەوی پڕکردنەوەی پێداویستیە مەعنەویەکان کەی پەیوەستە بە تەمەنەوە ئێ بۆ شێخ ڕەزای شاعیر لە شوێنێکا ناڵێ عومرم گەیشتووە بە 80 باسی لایەنێکی ترەکە ئێ ئەڵێ من هێشتا لەو تەمەنەشا هێشتا و پێداویستیانم هەر ماوە خۆ خەڵک وەکو لایەنێکی تر سەیرێکا وەکو بۆ نمونە گاڵتەکردن وەکو ئەوەی شێخ ڕەزا وەکو لایەنی ئیرۆتیکی سەیرێکا بەڵام خۆ ڕەهەندێکی فەلسەفی و فکریشی لە پشتەوەیە خۆ ڕەهەندێکی کۆمەڵایەتی و دەروونیشی لە پشتەوەیە ئەڵێ من تەمەنم گەیشتووە بەو تەمەنە هێشتا من مومارەسە و مامەڵەی خولیایە و حەز و ئارەزووەکانی مرۆڤ بوونی خۆم ئەکەم لەبەرئەوە کاک سەرکۆ لە هەر خاڵێکا. لە تەوەرێکی پرسیارەکەت بەوە کۆتایی پێ دێنین ئەوەیە کە مەرگی مرۆڤ ڕائەگەیەنی لەبەرئەوەی پەیوەست نییە بە تەمەنەوە یعنی اینجا بۆ نمونە لەو تەمەنە دیاری پێویست نەبێ مادەم قسەی خۆشیش پێویست نییە مادەم پڕکردنەوەی پێداویستیەکانیشی پێویست نییە مادەم چاکەکردنیش پێداویستی نییە کەوابوو تۆ مامەڵە چی لەگەڵاکەی ئەگەڕێینەوە بۆ سەر وەڵام و پرسیاری ڕابردوومان تۆ مامەڵەی شتی بێگیان لەگەڵ مرۆڤا ئەکەی بەڕاستی لەبەرئەوە پەیوەست نییە بەوەوە. ئەو لایەنەی تر کە بۆ نموونە ئەبێ هەر پیاو، ئێمە هەمیشە وەزیفەکان تێکەڵ ئەکەین، ئەرکەکان تێکەڵ ئەکەین بەڕاستی. من خۆم زۆر دژی ئەوە وەستمەوە کە ئەڵێن ئەبێ ژن و پیاو یەکسان بن. ئەڵێین با دادپەروەر بین، ژن و پیاو لە تو چیا یەکسانی ئەکەیتەوە؟ بۆیە ئیستا خاتوو پەیوەند ئەگەر لەوەیا یەکسانی ئەکەیتەوە بە من وەکوو من مرۆڤە بەڵێ. یەکسانێکەیتەوە بۆی هەست و شعوریە بەڵێ، یەکسانێکەیتەوە بۆی پڕ پڕکردنەوەی پێداویستیەکانی، بەڵام دنیابینی جیایە، خولیای جیایە، حەزی جیایە، ڕەگەزی جیایە لەگەڵ ڕەگەزی من، تۆ چۆن یەکسان مەکەیتەوە؟ کەوابوو یەکسان نین، ئەی چەمکی چی؟ چەمکی دادپەروەری مامەڵە بکەین، چەمکی دادپەروەری بۆ؟ چونکە مرۆڤ بوون تیایە خۆی ئەبینێتەوە، کە مرۆڤ بوون تیایە خۆی بینیوە، ئەو مرۆڤە منیش مرۆڤم. ئەوەی کە پەشێوی شاعیر ئەڵێ، سەرکۆنەم مەکە منیش وەکوو تۆ گۆی زەوی ماڵێ، منیش وەک تۆ مرۆڤم. وەکو تۆش هەر بێ تا سەر هەر مرۆڤ بم لەوابوو لەو شوێنەیە بۆیە لەو شوێنەی کە پێویستەکە پیاو دیاری بەرێ بۆ هاوسەرەکەی بەڵێ با پیاو بیبا لەو شوێنەی کە پێویستەکە خاتوونی هاوسەر بەڵێ لەو شوێنەیە خاتوونی هاوسەر لەو شوێنەی لەوەیە ئینجا ئەوەندەی وەزیفەی پیاو لە دەرێیە بە دەستی دیاریەوە بڕاتەوە بۆ ماڵ لەوەیە دیاری ژن بزە و پێکەنین و قسەیەکی خۆش بێ لەو کاتەیا پێشوازی لە هاوسەرەکەی بکا ئەی لەوەی ئیستا خاتونێکی بەڕام بەڕێز بەرامبەر بەرنامەکەی مە دانیشتبێ ئەی بڵێ من ئەگەر مێر هاوسەرەکەم لە ماڵەوە بۆ نمونە کەم ئەندام بێ و توانای کاری نەبێ و من لە دەرەوە کارەکەم جەنابی مامۆستا تۆ لە تەلەفیزۆنەوە ئەم قسەیە بۆ ئێمە ئەکەی ئەو کاتە چۆن بێ ئەو کاتە جەنابت بە دەستێکی دیاریەوە بڕۆ و هاوسەرەکەشت پێشوازیت لێ بکا و دەستخۆشیت لێ بکا و سوپاست بکا و نێوچەوانت ماچ بکا و بڵێ خاتوونی هاوسەر بەخێر بێیتەوە، بۆیە لە شوێنەکانا ئەگۆڕێن، لە کاتەکەیا ئەگۆڕێ، لە وەزیفەکەیا ئەگۆڕێ، بۆ ئەوەی ئێمە دیاریەکە تایبەت و دیاری نەکەین، ئەوکاتە ئەبێ ڕەهەندێکی مناڵانەی ئەبێ، چونکە کاتێک شتێکت بە مناڵ وت بەسە واکە بەدیلی پێ نیە بۆ چارەسەرەکان، بۆ کردنی کارەکان، تەنیا تو چیت وت و ئەوی کرد، تۆ وات نەوت؟ ئاخر من وام وت ئەی بەدیل و چارەسەرەکان، بەڵام خەڵکێکی کامڵی عاقڵی تێگەیشتووی پێگەیشتوو ئا ئەمە وا بیر ناکاتەوە، لەو شوێنەی توانای چارەسەرکردنی کێشەکەی نییە بیر لە چارەسەرێکی تر ئەکاتەوە. بیر لە بەدیلێکی تر ئەکاتەوە، بۆیە ئەبێ هاوسەرەکانمان بزانین لە کوێ دیاری ئەبەین لێ بۆ یەکتر، بە هیوام ئەوەیە کە ئێمە ئەو ڕەگەزی پرسیار و گفتوگۆیەمان تیا بێ و لەو شوێنەی کە پێویستەکە، هەندێ جار کاک سەرکۆ لەوەیە پێویستەکە تۆ بە ئیشارەی چاوێک، بە ئاماژەی چاوێک بە من بڵێی کاکە من تۆم خۆشەوێ، پێویست نەکا هیچم لەگەڵا بڵێی. ئەی عەزیز نەسین ناڵێ؟ ئەڵێ مۆدی ئەوە نەماوە دابنیشی لەگەڵ ڕەگەزی بەرامبەرا باسی خۆشەویستی و کاتی پێوە بکوژیت و چەنەها لاپەڕی بۆ پڕ بکەیتەوە. ئەڵێ ئەتوانی لە ئاماژەی چاوێکا هەموو شتێکی پێ بڵێی. ئێ کە کە لە ئاماژەی چاوێکا هەموو شتێکمان بە یەکتر وت، هەندێک جار لەوەیە لە بێدەنگ بوونا تۆ بۆ بەرامبەری بسەلمێنی خۆشت ئەوێ. هەندێک جار لەوەی پێویستەکات لە زۆر قسەکردنا بۆ بەرامبەری بسەلمێنی کە خۆشتەوێ. بۆیە لەو شوێنەیا بێدەنگ بوون دیاریەکی زۆر گەورەیە. لەو شوێنەی کە پێویستەکا قسە بکەی دیاریەکی زۆر گەورەیە. لەو شوێنەی پێویستەکا کە تۆ ئاماژەیەکی چاوی بۆ بکەی دیاریەکی زۆر گەورەیە. بۆیە لە سەرەتاشەوە بۆ دەستمان پێکرد لەوەیە پێویست نەکا دیاریەکانمان ئەندازە و قەبارەی زۆر گەورە بێ، زۆر گرانبەها بێ، زۆر بەنرخ بێ، لە وڵاتێکی زۆر دوورە دەستەوە هێنابێتمان. زۆر جاران ئێستا ئەتوانین کۆمەڵێک دیاری بە یەکتر ببەخشین ئیتر ئەو کاتە سەرچاوەی مەحەبەت و خۆشەویستی بۆ یەک دروست دەکەین و بۆ خۆمان و بۆ ژینگە و بۆ کۆمەڵگە و بۆ خێزانەکانیشمان دروستی ئەکەین. لەوانەیە لێرە و لەوێ دایمە بیستبێتمان کاتێک کە خێزانێک بەیەکەوەن هەتا ئەو کاتەی کە مناڵیان ئەبێت لەوەچێ خۆشەویستیەکی زۆر هەبێ لە نێوانیانا بەڵام کە مناڵەکە بوو وردە وردە ئەم خۆشەویستیە هەنێ جار بەرەو کاڵبوونەوە ئەچێ لەوەی پیاوەکە لەوانەیە بڵێ خۆ من ئەڕۆمەوانێ ئەمە شیر و دایبە بۆ مناڵەکەمی ئەبەم ئەمە سەوزەیە و ئەمە میوەیە و ئەمە پێداویستیەکانە بەڵام ئەکرێ بڵێین ئەمانە ئەرکێکی هاوسەرێتیە کە جێبەجێیان ئەکات بۆچی دیارە نەباتەوە بۆ هاوسەرەکەی کە دوایی مناڵەکەشی لەسەر ئەوە لێڕایەت خۆشەویستی یانی خۆشەویستی لا دروست ئەبێت کەواتە تا چەند گرنگە ئەگەر مناڵیش هەبێت با ئێمە ئەو لایەنەی دیکە بێبەش نەکەین لایەنی خۆشەویستی و پابەندبوون بە خۆشەویستی. خاتوو پەیوەند. خۆشەویستی ئەونە زۆرە بەشی هەموو عالەم و جیهانەکە خۆشەویستی ئیسە دڵی کاک سەرکۆ دڵی جەنابت دابەشی کەی بەشی هەموو جیانەکە ئەگەر ڕق و توڕەی جەنابت دابەشی کەی بەشی هەموو جیهانەکە لەبەرئەوە خۆشەویستی ئەو لەناو ئەو پۆلێن بەندیەیە ناکرێ هاوسەرەکانمان وا بیر بکاتەوە بۆ نمونە زۆر جاران ئەوانە پرسیاری خاتونی بەڕێزیشە وەڵا لەوەتەی ئەم مناڵەمان لەدایک بووە هاوسەرەکەم ئەوەندە خۆشەویستی بەوەدا بە منی نادا خۆشەویستی مناڵ جیایە لە خۆشەویستی هاوسەر، خۆشەویستی دایکیش جیایە. لەبەرئەوە ئێستا هەموومان وا پێویستەکە هاوسەریشمان خۆشەوێ و دایکیشمان خۆشەوێ و مناڵیشمان خۆشەوێ و کۆمەڵگە و ژینگەشمان خۆشەوێ. هەریەکە و بە شوێنی خۆی. ناکرێ ئەوەندە دیکتاتۆریش بین بمانەوێ ئەو کەسی خۆش نەوێ بەس هەمووی بۆ تۆ بێ. بەس بۆ تۆ بێ. ڕاستە. لەبەرئەوە ئەمە ستەمێکی زۆر گەورەیە لە خۆمان و لە بەرامبەر و لە چواردەوریشی ئەکەین. بۆیە مناڵ جگەرگۆشەیە، پڕکردنەوەی پێداویستی مناڵ جگەرگۆشەیە، پڕکردنەوەی خۆشەویستی هاوسەر لە شوێنێکی ترایە، خۆشەویستی دایک لە شوێنێکی ترایە، هەندێک جار خۆشەویستی باوک لە شوێنێکی ترایە، هەندێک جار خۆشەویستیەکانمان هەر ئەوە نین لە بڵین دەربڕین و بایەخ پێدان، زۆر جاران بایەخ پێنەدان. لەوەیە خۆشەویستیەکی زۆر گەورە بێ بەڵام لە شوێنی خۆی و لە کاتی خۆی، بۆیە خۆشەویستیەکان وا وا لێ نەکەین ئەوە سیفەتێکی دیکتاتۆرانەیە تۆ بتەوێ کەسێک قۆرخ کەی بەس تەنیا بۆ خۆت لەبەرئەوە کەسەکە ئەتوانێ زۆر شت جێ بەجێ بکا. بەڕێزتان ئێستا هاتوون بەرنامەیەک پێشکەش ئەکەن خۆشەویستی پاڵی پێوە ناوی هاتووی بۆ بەرنامەکەت و کاتێک سوود ئەگەیەنی بە چواردەور و کۆمەڵگەکەت ئەوە ئەو خۆشەویستیە پاڵی پێوە ناوی، بەڵام هەر جەنابتی ئیسا گەڕیتەوە ماڵ حەقی ماڵ و خێزان و هاوسەرەکەشت ئەدەی و هەر دوای نیوەڕۆ کاتێک سەردانی ماڵە باوانیشت ئەکەی حەق و خۆشەویستی ئەوانیش ئەدەی، بەڵام ناکرێ ماڵە باوانی تۆ پێت لێ بکەن بە کەوشە خۆشەویستی لەو کاتەیا ببینەوە نا ئەبوو بەیانی سەعات هەشت بێی بۆ لای ئێمە ڕەچاوی ئەوە نەکەن کە تۆ کاتژمێر هەشتی بەیانی پێویست بووە لە شوێنێکی ترا خزمەت بە کۆمەڵگەکەت بکەی، خۆشەویستی بۆ کۆمەڵگەکەت، ئاوەدانی بۆ کۆمەڵگەکەت و کۆمەڵگەکەت هۆشیار بکەیتەوە، ئەبێ ئەوانیش ڕەچاوی ئەو بارە بکەن، بۆیە ئەوە ئێمەین وا ئەکەین پێناسە و شوناس ئەدەین بە شتەکان، ئەگەرنا قەیچێکە بە من لە شەوا ئەگەڕێمەوە لای کەسوکار و چواردەورەکەی خۆم، لە ڕۆژێکی ترا ئەگەڕێمەوە، گرنگ ئەوەیە ئەو پەیوەندییە لە نێوان ئێمە و ئەوان و من و ئەوی تر و ئێمە و بەرامبەرەکانمانا هەبێ کە جەخت بکاتەوە لە خۆشەویستی و لە بایەخ پێدان و لە پێکەوەیی و لە پێکەواڵ کردن و لە یەکتر قبوڵ کردن و لە لێبووردەیی بۆ ئەوەی خۆمان ئاسوودە بین و ژینگەمان. ئاسوودە بێ و کۆمەڵگەکەشمان هۆشیار و ئاسوودە بێ و و بەرەو داهاتوویەکی باشتر و گەشتر هەنگاو بنێ. دەستەکانت خۆش بێ کاک عەدنان، سپاس بۆ ئامادەبوونت، بە هیوای ئەوەی کە هەمیشە بتوانین ئەو خاڵە ئەرێنیانەی کە هەیە زیاتر گرنگی پێ بەین و خاڵە نەرێنیەکانیش وەلا نێین بۆی کە بتوانین کۆمەڵگایەکی تەندروستمان هەبێت، چونکە کۆمەڵگاش لە خێزانەکان پێک گێت بۆی کە ژیانێکی ئاسوودەش هەبێت. دووبارە سپاس بۆ تۆ، سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس بۆ ئامادەبوونت، سپاستەکەین.